هەلبەستە ئەم بێ هەلبەستم بێ هۆزەم هەلبەستە ساچمەین پەیوێن تا دیواران دبڕن مێشهنگڤێ بۆچی لشانە ئەڤینێ نانەکی نادەڕینن باڕۆڤەیە دزانم لە دل ڕابوویە دەریایێ بلند شەپێلێ دل بچووکم بدارێ گومانێ ئاوێ ناچەڕینم شەڤە لێڤێن چارەنڤیسێ ڕەشئاو دکە شەڤە bi sihikya ئارامiyê hevokên min naderizîne helbeste tîp barîne helbeste tîp barîne çi me beste ne berdeste tenê ew navîşka heste